سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم بەخێر بن بۆ ئەڵقەیەکی نوێی بەرنامە سفر یەک ژیری خۆم بە خۆشحاڵ دەزانم کۆمەڵە هەواڵێکی نوێتان پێشکەش کەم ئەوڕۆ بێکەوە ڕۆشنبیر دەبین لە ناو دنیای video game و وەروە سینەما تکا دەکەم ڵایکی ئەو ڤیدیۆ لەبیر نەکەی subscribe ی channel بکە و comment یش بنووسە ناو دەستە ناو تیژ و پشتی ئەوەی لەوانەیە $10 ببەیتەوە لەلایەن channel ی ژیرەوە پێشکەشت بکرێ براوەی هەفتەیەش لە کۆتای ڤیدیۆ ئاگادارتان دەکەمەوە یەک لەو بابەتە گرنگانەی ئەوڕۆ دەمەوێت باسی بکەم ئەویش ئەوەیە کەوا بە باسی God of War ی نوێ بکەین دەنگۆیەکی نوێ لەناو یاری God of War ی نوێ بڵاو کرایتەوە کەوا پێشبینی دەکرێ یاخود دەنگۆیەکە تەقریبەن کەسێک بڵاوی کردەوە کە پێشتر دەنگۆیەکانی لەسەر یاریەکانی PlayStation ی ڕاست دەرچووە دەڵێ ئەگەری هەیە لەو یاریەی Atreus playable character ێکی تەواو بی واتە جگە لەوەی وەکو Kratos یاری دەکەی لە God of War Ragnarok ی ئەگەری هەیە لە بەشەشی گەورەی یاریەکەش بە Atreus یاری بکەی هاوشێوەی یاری The Last of Us ی کە چۆن لە The Last of Us ێکی زۆرینەی کات بە Joel یاری دەکەی بەڵام لە بەشەکی گەورەی یاریەکەش بە Ellie یاری دەکەی ڕاستە بەشەکەی Ellie گچکەترە بەڵام Atreus لەوانەیە هەمان شتی لەبۆ بکەن یعنی دەبێ surprise مەبن گەر شتێکی وا ڕوو بدا سەرەتا دەبێ پێتان بڵێم ئەوە تەنیا دەنگۆیە لەوانەیە ڕاست دەرنەچی وە لەوانەشە ڕاست بی چونکە زۆربەی هەواڵەکانی video game سەرەتا وەکو دەنگۆ بڵاو دەکرێنەوە کۆمپانیاکان بە ئەنقەست ئەو شتانە بڵاو دەکەنەوە بزانن reaction ی خەڵک چۆنە ئینجا دەیکەن یان نایکەن بەڵام لەسەر God of War ی چونکە ئەو یاری تەقریبەن دەبی تەواو ببی ئێستا زۆربەی کارەکانی تەواو کرابی تەنیا ئیشی پۆستی مایە واتە effects و میوزیک و تەکتیاشتی مایە بەڵام story و شتەکان دەبی تەواو کرابی من وەک خۆم پێم خۆش نییە وەکو Atreus یاری بکەم یانی بۆچوونی خۆم وایە لەبەرئەوەی ئەمە چەندین ساڵ لەگەڵ Kratos ی گەورە بووین تەنیا و تەنیا یەک یارییە Atreus ی دەبینین واتە کاتێکی زۆرمان لەگەڵ Atreus ی بەسەر نەبردیە وەکو کارەکتەر قبوڵمان نییە هەموومان ئێستا Atreus ی قبوڵ دەکەین لەبەرئەوەی کوڕی Kratos ە بەڵام من وەک خۆم Atreus ی وەکو پاڵەوان نابینم ئیلا دەبی شتەکی وا بکەن لە سەرەتای یاری God of War Ragnarok ی کار چەندێشتا نازانین ناوی یاری یاریەکە God of War Ragnarok یان نا بەس من وە دەڵێم بۆ تێبگەین باس دەکەین بە شێوازێک Atreus ی من وەک خۆم قبوڵ دەکەم لەناو یاری God of War Ragnarok ی ئەوە بیکەوە هەمان هێز و power ەکەی Kratos ی لەبۆ بێت تەمەنی گەورەتری بێگومان و بۆ Kratos یش بتوانی تەعامول لەگەڵ شتەکان بکا هۆکاری خۆشویستنی Kratos ی لەبۆ ئەوەی دەگەڕێتەوە کە ئەمە چەندین یارییە یاری بە Kratos دەکەن واتە background ی Kratos ی شارەزاینە دەزانین Kratos لە کوێ هاتیە لۆ هاتیە کە شتەکی دەکات لەبەر چ دەیکات لەبەرئەوەی دەیناسین بەڵام Atreus ی زۆر ناناسین و ئەگە بێت و بە Atreus ی یاری بکەین چۆن دەڵێ لە سەرەتاوە گرنگیەکی زۆر بە کارکتەرەکەی نەدرێ پەرەی پێ نەدرێ چیڕۆکەکی باشی نەدرێتێ باوەڕ باوەڕ ناکەم یاریی زۆر متعەی لێ وەگرم وەک خۆم بۆیە ئەو بیرۆکەیەم زۆر ڕالی نییە لەبەرئەوەی لەگەڵ Last of Us ی دەگونجێ لەبەرئەوەی تۆ Last of Us لە سەرەتای یاریەکەیەوە هەردوو کارەکتەر دەبینی بەڵام لە God of War ی چەندین ساڵە God of War مان بە تەنیا بینیوە لێ کێشەیە هەیە هیوادارم بە شێوازێک بیتن کەوا هەمومان لی ڕازی بین حەز ناکەم بە تەنیا Atreus ی گەلکەم بۆ خۆم پێم خۆش نییە و وەک کۆمپانیای سۆنیش کۆنفرانسێکی لە بۆ بەڵێندەرەکانی خۆی ئەو کەسانی کە پشتیان لە کۆمپانیاکە هەیە ئەنجام دا چەند کۆنفرانسەکە بە شێوەی ئۆنلاین نەکرا بەڵام چەند screenshot ێک بڵاوکرایەوە یەک لە screenshot ەکان لۆگۆی God of War Ragnarok یان دانایە دوای بێگومان تاوەکو ئێستا نازانین یاریەکە ناوی چییە و نازانین لۆگۆیەکەشی کو دەبیت تەنیا تەنیا teaser ێکمان دیتە بەڵام سۆنی بەکاری هینایەوە پێش دەچیتن ئەو فۆتۆیان لە گوگڵی دەری نابی دایان نابی ینی لۆگۆی فەرمی نییە و سۆنی خۆشی بڵاوی کردەوە کە فەرمی نییە بێگومان ئەو لۆگۆی کە دایان نایە واتەشتە ناوی یاریەکە دەڵێت نازانم بەڵام لەو کۆنفرانسە شتێکی زۆر سەرنجڕاکێش باس کرا ئەوەش ئەو یاریانە دەبی کە لەبۆ پلی پێنجی دێ و ئەوەش ئەو یاریانەیە کە لەبۆ پلی چاری دێ بێگومان ئەگە ببینن لەسەر پلی پێنجی God of War Ragnarok ی تێدایە بەڵام لەسەر پلی چاری God of War Ragnarok ی تێدا نییە Horizon Forbidden West تێدایە بەڵام Ragnarok ی تێدا نییە کەواتە ئەوە ئاماژەیەکی دیکەیە کە سۆنی دەیەوێت God of War Ragnarok ی تەنیا تەنیا لەسەر PlayStation five ی بەردەست بخا وە کارەکی ناتوانین بڵێین غەڵەتیش دەکا لەبەرئەوەی زۆربەی خەڵک ئەو کەسانەی کە پلی چاری دەکڕن زۆربەی هەرە زۆریان God of War ی دەکەن و خەڵکەکی زۆریش دەزانم و دەناسم و بینیومە لە دوکاندارەکانیش پرسیومە لەبەرخاتی God of War ی پلی چاریان کڕیە یاخۆ لەبەرخاتی God of War ی PlayStation ی هەڵدەبژێرن کەواتە سۆنی ئەو power و هێز و بەناوبانگی God of War لەوانەیە بەکاربینی لۆی خەڵکی ڕاکێشتە سەر پلی پێنجی بەڵام لە هەمان کاتیشدا سۆنی زەرەرە چکە دەکا ئەگە بێت و God of War Ragnarok ی تەنیا لەسەر پلی پێنجی بەردەست بکات لەبەرئەوەی پلی پێنج بەو شێوازە زۆرە نەفرۆشرا بەقەدەر پلی چواری بێگومان زیاتر لە 100 ملیۆن دانە پلی چوار هەیە لە جیهان لەو 100 ملیۆنەی بێگومان بن لەوەی 30 ملیۆن کەس ڕاستەخۆی لەوانەیە لە خلالی دوو مانگ سێ مانگ بێگومان لەوەی لە ماوەی شەش مانگی 30 ملیۆن کەس God of War Ragnarok ی هەر دەکڕی بەڵام پلەی پێنج تەنیا 7 ملیۆن لێ فرۆشرایە 7 ملیۆن زیاتری لێ فرۆشرایە کەواتە تو لە 7 ملیۆنە ژانەی نیوەی God of War Ragnarok ی بکڕی کەواتە ژمارەی کۆپیەکەی فرۆشی کۆپیەکەت کەم دەبتەوە هەتا نرخی گرانترە بە 70 دۆلاری بێگومان بەڵام مەبەستەکەی من ئەوەیە سۆنی دەبی زۆر بە جوانی بڕیار بدا Horizon Forbidden West لەسەر هەردوو console ی بەردەست دەبی شتێکی باشە پێم وایە ڕاستە لەسەر پلەی پێنجی بەردەست بی گرافیکەکەی زیاتر بەرز دەکەنەوە زیاتر گرنگی بە quality یاریەکە دەدرێت بەڵام من پێم خۆشە وەکو خۆم وەکو کەسێک کە حەزم لە یاری God of War Ragnarok ە و هەروە هەواداری PlayStation یشم پێم خۆشە لە بۆ هەردوو console بڵاو بکرێتەوە لەبەرئەوەی زۆر خەڵک پارەی نییە پلی پێنجی بکڕێت بەڵام بێگومان سۆنی بە قسەی من ناکا بەڵام تەنیا بۆچوونی خۆم لەسەر بابەتە دەمویست باسی بکەم. okay بێنە سەر Horizon ی Horizon Forbidden West State of Play ێکی لە بۆ بڵاو کرایە 14 خولەک لە gameplay یاریەکەمان بینی کە یەکجار سەرنجڕاکێش دەتوانم بڵێم جوانترین gameplay یاریە دە ژیاندا بینیمە بەڵام زۆر خەڵک ڕای لە trailer ەکەی نەبوو لەبەرئەوەی بە 1080 سەیریان کرد یان بە quality ێکی خراپ سەیریان کرد ئەگەر دەتوانی تەلەفزیۆنت هەیە لە ماڵەوە ئینتەرنێتی لەسەر یان مۆبایلەکەت quality دەتوانی بە 4K سەیر بکەی ئەگەر بە 4K سەیری ئەو gameplay ە بکەن quality یاریەکەی زۆر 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 جیاوازە لەگەڵ 1080ەکەی بەڕاستی ئەوە جوانترین یاریە لە ژیانمدا بینیومە جوانترین گرافیک نییە بڵێن جوانترین گرافیکیە بەڵام یاریەکە زۆر قەشەنگە لە ڕەنگ لە ئەنیمەیشنی پرچی Aloy بە تایبەتی کاتە کە دەستە ناو ئاوێ دێتەوە دەرێ map ەکە فەرقی هەیە و حەبلی پێیە سەر توانی باز بدە و دەستەمۆکردنی داینەسوڕە ڕۆبۆتەکان بە شێوازێکی دیکەیە شتەکان زۆر سەرنجڕاکێشە و چیرۆکەشی زۆر سەرنجڕاکێشەکەەوە زۆر ماویگوان چیرۆکە دیسان بەڵام بۆ کەسانی کە نازان چیرۆکی باسی تاعونەکی دەکات نەخۆشیێک دەکات لە دنیا بڵاو دەکرێتەوە لەلایەن گروپەکی Aloy دەبی بۆ ڕزگارکردنی جیهان دەی بستە شوێنێک کە پێی دەوترێت Forbidden West واتە ڕۆژاوای حەرامکراو ناوچەیەکی نوێیە کە شاری سان فرانسیسکۆی ئەمریکایە بەڵام زۆر لە داهاتوو تێکسۆر بێگومان شوێنەکە وەک خۆی نمایە لەوێ دەبێ ئەو تاقمە بدۆستەوە چارەسەری ئەو خاکەی بکە یاریەکە زۆر سەرنجڕاکێش دیارە تاوەکو ئێستا بێگومان نازانین کەی بڵاو دەکرێتەوە سۆنی ئاشکرای نەکردیە بەڵام بێگومان من لەوەی لە ماوەی E3 هەرچەندە سۆنی بەشداری E3 ناکە بەڵام لەوانەیە لە State of Play ێکی دیکە یاخود لە blog post ێک لە شێواز لە شێوازەکان بە پۆستێکی ئاشکرای بکەن کەوا یاریەکەی بڵاو دەکرێتەوە ئەو یاریە ئەو ساڵ سەد بڵاو دەکرێتەوە لە بەرەی ستودیۆی Guerrilla لە تویتەر ڕایانگەیاند یاریەکە لە بەرەمێنانی خۆی بەردەوامە بڵاو دەکرێتەوە هەروەها دەبێت پێشتان بڵێم هیواتان زۆر زۆر بەرز مەکەنەوە کە یاریەکە بەو شێوازە دەبێت ئەوە لەسەر quality Play پێنجە وەروە بە quality mode ە frame rate mode نییە واتە 60 frame نەبوو 30 frame کە بینیمان 4K 30 frame بوو واتە کاتێک کە ئەو یاریە درێژ دەکرێتەوە لە بۆ یاریی تەواو تۆزێک quality ەکەی سەد لە سەد تۆزێک هەر دادەبەزی بەڵام لەوانەیە دابەزینەکەی زۆر زۆر نەبی بەسەر Last of Us Last of Us دوو بەو شێوازە گۆڕانکاری بەسەر نەهات لەسەر ئەو trailer ی بڵاویان کردەوە لەگەڵ یاری ڕاستەقینەکەی God of War ش هەروەها تۆزێک texture دێتە خوارێ lighting تۆزێک دێتە خوارێ لەبەرەوەی تاوەکو یاریەکە شوێنی بکەنەوە و console ەکان بتوانن تەحەمولی بکەن بەڵام لە هەمان کاتیشدا دەتوانم بڵێم یاریەکە زۆر زۆر سەرنجڕاکێش دیارە و زۆر زۆر حەز دەکەم بە زووترین کات ئەو یاریە بکەم دەبێت بۆچوونی گۆش لەسەر trailer ی ئەو یاریە بزانم بە دڵتان بوو بە دڵتان نەبوو بۆچوونتان چیە لەسەری با باسی Far Cry بکەم Far Cry هەر Far Cry ئەوڕۆ جومعە کە ئەو ڤیدیۆ بڵاو دەکەم و تازە تەماشای ڤیدیۆیەکەم کرد من بە quality سەیری بەرزیش سەیرم کردەوە یعنی بە 4K کە بڵاویان کردەوە بەویش سەیرم کردەوە من هیچ سەرسام نەبووم بەڕاستی بەو یاریەی بە گرافیکی یاریەکەی و بە gameplay ەکەشی زۆر سەرسام نەبوو هەرچەندە من عاشقی یاریەکانی Far Cry مە بە تایبەتیش Far Cry سێ و Far Cry پێنجم زۆر بەدڵ بووە بەڵام ئەو یاریە چکۆ بەڕاستی Far Cry چیرۆکانیان ئەوەندە ناوازە نییە بڵێ وڵای چیرۆکانی وەکو God of War و Last of Us و Halo و لەو جۆرە یاریانە نییە چیرۆکانی چیرۆکانی زۆر دووبارەیە بەڵام متعەی هەیە لەبەرەوەی gameplay ەکەی مان پێ خۆش بوو loop ەکەی لە ناو gameplay ەکەی خۆشە side quest ەکان خۆشن خراپ نینە بەڵام کاراکتەرەکانیان بەو دەرەجەش ڕاقی نییە بەڵام بە عام گشتی یاریەکانم بەدڵەوە حەزم زۆر بەخۆم زۆر کەیفمە Far Cry دێتن بەڵام ئەو یاریە لەگەڵ ئەوەی کەوا جانکارلۆ ئێسپۆسیتۆی تێدایە کە وەکو خراپەکارەکەی ناوی ئەنتۆنە بەڵام گرافیکەکەی کە نیشانیان دا ئەزە نازانم ئەوە quality Play چاری بوو یان Xbox One بوو یان PC بوو یان Play پێنج بوو Xbox Series بوو حەز ناکەم گرافیکەکەی زۆر زۆر پێشکەوتووتر بی لە چاو یاری Assassin's Creed Valhalla ی کە دواین یاری Ubisoft بێگومان کە بڵاو کرا وەکو یاری گەورە بێگومان یاریەکەیان بڵاو کردەوە بەڵام وەکو یاری گەورە پێم وابوو گرافیکی Assassin's Creed Valhalla ی زۆر زۆر جوانترە لە چاو ئەو trailer انەی کە Ubisoft عەرزی کرد من هەست دەکەم Ubisoft پەلەی کردیە لە دروستکردنی ئەو یاریە لە بڵاوکردنەوەی trailer ان لەبەر پێ پێناچی یاریەکە وا زوو تەواو بی چونکە یاریەکە لە مانگی دە بڵاو دەکرێتەوە بە فەرمی لەسەر سەرجەم console ەکان وەرەوە PC وەکو چیرۆکەکەی زۆر سەرنجڕاکێش دیارە بەڵام وەکو وتم گرنگترین لایەنی Far Cry چیرۆکەکەی نییە چونکە لە هەموو یاریەکانی Far Cry دیکتاتۆرێک تێ خراپەکارێک تێ و تۆش کەسێکی کە بێ دەسەڵاتی دەبی سیلاح کۆکەوە هاو خەڵکی لە بینە پشتی خۆت وەسە سەبەر شوێ لە دوو شوێ ڕزگاری بکەی outpost ەکان ناو بی لە کۆتای boss fight ە گەورەکە بکەی واتە فۆرمیلایەکەی زۆر دووبارەیە بەڵام خۆشی ئەو یاریە گرافیک و جوانی گرافیک و gameplay ەکەی تیکەوە خۆشی کردە بەڵام من نازانم زۆر زۆر عەقڵم نەیگرت وەکو خۆم بۆچوونی خۆم مەقسەدم ئەوە نییە کە دەبی ئەتوش عەقڵ نەیگری وەکو بۆچوونی خۆم زۆر زۆر عەقڵم نەیگرت و یانی چۆن دەڵێ یاریەکەیان بە من نەفرۆشت جا هیوادارم غەڵەت بم هیوادارم trailer ی جوانتر ببینم gameplay جوانتر ببینم بەڵام من زۆر زۆر حەزم لە gameplay لەو شێوازەی وەکو Horizon ی 14 دقە 15 دقە gameplay تەواو بی نەک ئەومە cut ە سینەماییە و trailer ی تەبیعی و gameplay trailer ی وەشتانە تێکەڵ بکرێت لەوەی شتەکی ببینین کە نازانین چییە. حەزم لێ بوو دە دەقەیەکی ببینم لە یاریەکەی و Ubisoft گوتی ئەوها پیشاندەم بەڵام درۆیان لەگە خەڵکی کرد چونکە بەڕاستی لە تویتەری گوتیان چەند خولەکێک لە gameplay پیشان بدەین بەبێ cut بەڵام ئەویشیان نەکرد هەمووی cut بوو وابزانم یاریەکە تەواو نییە لۆیە بەڵام Ubisoft پێویستە بەڕاستی ئەو یاریەمان جوانتر نیشان بداتن تاوەکو لە ڕۆژ یەکەم بیکڕم بەڕاستی چکم زۆر حەزمە Far Cry نازم trailer ەکەت بەدڵ بوو یان نا لە comment بۆچونی خۆتان بنووسن بێنە سەر GTA دووبارە GTA 5 لە هەفتەکانی ڕابردوو باسی ئەوم کرد کەوا GTA 5 لەسەر PlayStation 5 و Xbox Series ی لە مانگی 11 ئەو ساڵ بڵاو دەکرێتەوە بەڵام پێم گوتن کەوا mode ی online ەکەی لۆ چەند مانگەکی بە خۆڕای لەسەر PlayStation 5 بەردەست دەبی بەڵام story یەکەی بە پارە دەبێت جا دەنگۆیەکی نوێ هەیە کە دەڵێ یاریەکە بە 70 دلار دەبی لەسەر PlayStation 5 جا gamer ەکی یەکجار زۆریش تووڕەنە وە خۆشتیان وەی بخۆشم تووڕەمە بەڕاستی لەبەر چ دەبی 70 دلاری بە GTA 5 بدەینەوە کە من چەندین جارم کڕی یاریەکە لەسەر Play سێ کڕیم لەسەر لەسەر Xbox 360 یاریەکەم کڕی بە full price لەسەر Play چاری بە full price کڕیمەوە لەسەر PC یش دووبارە کڕیتمەوە دووبارە بیکڕمەوە هەرچەندە دەبی بیشکڕینەوە GTA 5 دەزانم Rockstar یش دەرێ خەرەکەتێک کڕن لۆی بە full price بڵای کە ڕاستە برێ یاریەکە هەندێک شتی نوێ لە بۆ بڵاو دەکرێتەوە enhance ێکی تەواو دەکرێتن لەگەڵ ئەو قسەی من بەڵام تا چەند جوانی دەکەنەوە یاریە ئێستا خۆی یاریەکە لەسەر PC بەردەستە ئەگەر تۆ بە گرافیکی PC گەمەی بکەیت کەواتە لە Play پێنجش بەقوەترە دەبی بیکەنە PC ئەو پەڕی تۆزە خوارتریش وایان نا ناگاتە PC ئەگە PC graphic card ەکی 2000 دلاری لەسەر دابنی بێگومان PlayStation 5 Xbox Series ناگاتە PC کەواتە چ لەو یاری دەکەن بە شێوازێک کەوا gamer بڵێ okay بای 60 دلار بای 70 دلاریە لەوانەیە 70 دلار نەبی لەوانەیە 40 دلاری بەڵام بە بڕوای من Rockstar دەیتوانی بە 10 دلاری یاخود بە خۆڕایی update ی کردبا وەکو چۆن زۆربەی یاریەکانی دیکە بە بەلاش update دەکرێتەوە upgrade دەکرێتەوە لە بۆ gamer ان حرەکەی ناشرینە لەلایەن Rockstar یەوە زۆر زۆر gamer تووڕەنە ئەوێکمان gamer دا GTA شەش دەکەن ئەوە لەگە هیچ دانیە بە خۆشم ئەمنم بەڵام من جارێ فکر دەکەم و دەڵێم باشە ڕۆژی یەکەم کە GTA شەش بڵاو دەکرێتەوە trailer ی فەرمیەکەی لە ماڵپەڕی Rockstar ی یاخود لە یوتیوبی Rockstar دەبی چەند ملیۆن کەس بیبینی من وەک خۆم پێم وایە سی ملیۆن کەس دەیبینی ڕۆژی یەکەم ئەنگۆ دەرێن سەر چ ڕقەمەکەم پێ برێن یەکەم trailer ی GTA 5 چەند ملیۆن بینەری دەبی لە channel ی فەرمی Rockstar ی ڕقەمەکی برێن لە comment هەق قسەکردن لەسەر trailer و gameplay نوێ هەفتەیە بابەتەکانمان خۆشە بەردەوام gameplay نوێیە Dying Light 2 trailer ێک و gameplay ش نوێ لەوە بڵاو کرێ یاریەکەش وە بڕیارە لە کۆتایی ئەوساڵ بڵاو بکرێتەوە trailer ەکەی زۆر سەرنجڕاکێشە و gameplay ەکەشی وە لە ڕووی گرافیکەوە لە ڕووی چیرۆکەوە تەواو تەواو نوێیە هەرچەندە پەیوەندی بێگومان بە بەشێکەمەوە هەیە بەڵام زۆر میکانیکی نوێی تێدایە نامەوێت باسی هەمووی بکەم لەبەرئەوەی زۆر زۆر شارەزایی لە ناو دنیای Dying Light نییە من بەش یەکەم نەکردێت تاوەکو ئێستا دوسێ سەعاتێک یاریەکەم کرد بەڵام ستایلەکەی لە بۆ من تۆزەک دوور بوو لەبەرئەوەی ئەمن حەزم لە یاری parkour ی هەیە parkour ڕۆیشتن و بازدان وشتانە بەڵام لە دنیاکی ترسناکی کامێرەی کەسی یەکەم لە بۆ من وەک خۆم حەزم بە جۆرە ستایلی یاریانە نییە لەبەر ئەوەشە یاریەکەم نەکردیە بەڵام بەشی دووەمی جوان دیارە بۆ کەسانێکی حەزیان Dying Light ەکە ئەکید بن لەوەی بەشی دووەم باشترە گەورەترە جوانترە بۆیە دڵخۆشم لە بۆ ئێوەی خۆشەویست بێمە سەر Uncharted چاری Uncharted چار بە فەرمی ئاشکرا کرد لەو کۆنفرانسە نهێنیەی سۆنی کەوا نهێنی نەبوو وەڵا بەس ئەوم خەڵک نەیبینی لەو کۆنفرانسی ئاشکرا کرد کەوا Uncharted چار A Thief's End لە بۆ PC یش بڵاو دەکرێتەوە یاریەکی کۆنی PlayStation دێتە سەر PC بێگومان پێشترش باسی ئەو بابەتەم کردی زۆر کەوا سۆنی تەنیا یاریە کۆنەکانی خۆی لەسەر PC دادەنێ یاریی تەواو تەواو نوێ کە ئەوڕۆ بڵاو دەکرێتەوە زەحمەتە بیخات سەر PC لەبەرەوەی تەسیر لە فرۆشی console ی دەکا کاتی بۆ نمونە ئەگەر من بزانم God of War Ragnarok دێتە سەر PC ساڵەچکە ئەچم PC دەکڕم Play پێنجی ناکڕم دەڵێم okay PC ەکە بە خەڵکم دێ لۆ ئیش لۆ خۆشی خۆم لە بۆ یاری جیاواز و یاری PlayStation یش دێ کەواتە تو پێویست ناکەم چ PlayStation ی بکڕی بەڵام سۆنی بەو شێوازە یاریەکان دەخات سەر PC پاش دوو ساڵ سێ ساڵ چوار ساڵ کە تەواو فرۆشی خۆی وەرگرتەوە قازانجی خۆی وەرگرتەوە ئیدی یاریەکان لەدەستە دەڵێن قازانجی خۆمان هەلێ کردی بازە PC دانێ پارێکی زیاترمان لە بەبێ بەڵام لە هەمان کات تەسیر لەسەر فرۆشی console نەکات مایکرۆسۆفت لەوەی خطوەک لە پێش سۆنیە بێگومان مایکرۆسۆفت هەموو یاریەکانی خۆی لەسەر PC دادنێ لەسەر Xbox دانی لەبەری مایکرۆسۆفت جێ لە فرۆشی console نییە جێی لە Game Pass ە دەیەوێت Game Pass زۆرترین فرۆشی هەبێت بەڵام سۆنی بە شارۆچکە بیر دەکاتەوە ئەتا هەڵەی لە کەس نییە تەنیا ستایلی کارکردن و بزنس و پارە پیاکردن لە کۆتایی ڕۆژەکەش هەموو کۆمپانیاکان لۆ چ کار دەکەن لۆی پارەی پیاکەن جا هەیە دەی پارەی زیاتر پیاکە لۆی گەمە جوانتر دروستکە هەش دەی پارەی زیاتر پیاکە لە بەخاتی ئەوەی کە پارەی زیاتر پیاکە دەنگۆیەک هەیە دەڵێن ئەو screenshot انەی کە لە بۆ Battlefield چاری بینیومان دەڵێن لە بۆ E3 هەمان screenshot نابینینەوە trailer ەکەیان بە تەواوەتی گۆڕیە لەبەرەوەی EA پێی وایە ئەو trailer ەی لە بۆ Battlefield شەشی دروست کرایە کە بڕیارە لە مانگی شەش بڵاو بکرێتەوە trailer ەکە سەرنجڕاکێش نەبووە جا ئەو شتەکی نوێ نییە لەناو دنیا Battlefield ی بۆ من ئەگەر لەبیرتان بی لە Battlefield five ی یەکەم ڕۆژ کە یەکەم trailer یان بڵاو کردەوە خەڵکەکی زۆر لێی ناڕازی بوون trailer ەکەیان بەدڵ نەبوو یەک بۆ خۆم trailer ەکەم زۆر زۆر بەدڵ نەبوو گرافیکەکەی زۆر جوان نیشان نەدەدرا. وە gameplay ەکەشی تێکەڵێکی سینەمایی و gameplay زۆر زۆر ناشیرنی ئیزعاج بوو تەنانەت ئافرەتێکیش پیشان دەدان دەستەکی ڕۆبۆتی هەبوو لەناو جەنگی جیهانی دووەم کە ئافرەتەکەش feminist ە یانی کۆمەڵە بابەتێکی سیاسی و کۆمەڵایەتی و ڕەگەزپەرستی ئەو شتانەیان دەیانوێت وەکو ئەجندای سیاسی بەکاربین کە gamer شتانە قبوڵ ناکە بەڕاستی gamer دەوێت تەنیا game ەکەی بدەیە نایە بابەتی سیاسی پێ بفرۆشێ سیاسەت لەناو game ی خۆشە بۆ نارەکانی Call of Duty با سیاسەت دەکەم بەگشتی بەڵام پێت نافرۆشی پێفرۆشتنی فەرقی هەیە مەسەلەن پێت ناڵێ دەبی feminist بی مەسەلەن Battlefield زۆر جار feminist زۆر تێدایە بۆ منە زۆربەی trailer ەکان دەبین کە ئافرەت ڕۆڵێکی گەورەتری پێ دەدرێ لە چاو ئەوەی کە ئافرەت تا چەند بەشداری لە جەنگی جیهانی دووەم کردیە یاخود جەنگی جیهانی یەکەم کردیە مەسەلەن ئافرەتێکی زۆر بەشداری جەنگی جیهانی دووەمی نەکردیە ناڵێم نەیکردیە بەڵام نەیکردیە بەو شێوازێک کە پیاو قوربانی دایە تۆ نابی بڵێ cover ی یاریەکەی دەکەمە ئافرەت لەبەرئەوەی دەبی ئافرەت گەورەتر نیشان بدرێ بەڵام لە هەمان کاتیشدا ئافرەت بەو شێوازە بەشداری نەکردیە ناڵێم ئافرەت گرینگ نییە من ئەو قسەی ناکەم باسی واقع و حەقیقەت دەکەین جا gamer لەو شتانە تووڕەیە لەسەر Battlefield ی ئینشاءاللە Battlefield شەشی ئەو شتانە نابینین باڵانسێک دەبین لە نێوان gender ی پیاو و ئافرەت یاری تەقەکەر پێویستی بە ئافرەتی نییە لە ئەوی بفرۆشێ بەڕاستی یعنی کۆمپانیاکان زۆربەی وا بیر دەکەنەوە کە ئافرەتش سەنجاکەش تێدابی یاخود ئافرەتەکە وەک feminist ێکی تێدابیتن gamer حەزی دەستا و یاری زیاتر دەیکڕی نەخێر وەنیە لەبۆ تەقەکەری ئەو شتە ڕاست نییە ڕاستە لەبۆ یاری دیکە پێویستە ئافرەتت هەبیت وەکو باڵانسی gender وەروەها وەکو باڵانسی ئەوەش کەوا دەبی ئافرەتیش بە هەمان شێوە ئافرەتمان هەیە کە game ی دەکا بەڵام نەک لەسەر حسابی ئەوەی gamer ی وەکو عەقڵێک بەکاربینی بە زۆری گەمەی پێ بفرۆشی. Battlefield 6 لە مانگی شەش trailer ەکەی دەبینین بزانین کو دەبێ و کاتی بۆچوونی خۆمان لەسەر دەردەبڕین. mod ێک بڵاو کرایتەوە لە PC تەنیا چەند screenshot ێکی بڵاو کرایتەوە کە زۆر زۆر سەرنجڕاکێشە gamer ان دەتوانن بە ڕۆزمێری یاخود بە ڕۆزی تەواوی یاری Resident Evil Village تەواو بکەن لە شوێنی ئیتنێ چونکە دەتوانین کامێرای یاریەکە لە first person ی بکەی third person ئەو mod ە ڕێگەی پێدەدا ڕۆزی دەبینی لە ئاکشن هەرچەندە دەنگەکە هەر ئیتنە بەڵام ئەو screenshot انەی کە بڵاویان کردەوە جێگەی سەرنجە و دەمێ باسی ئەوەش بکەم کەوا ئەکید بن لە یاری داهاتوو ڕۆزمێری 199.9 کارکتەری سەرەکی دەبێت هەرچەندە ئەو کەسەی لە کۆتایی یاریەکە نیشاندرا بێگومان زۆر خەڵک دەڵێن ئیتنە و IGN یاریەکەیان هاک کردێت لەو کەسە نزیک دەکەنەوە کامیراکەی بەڵێ بێگومان ئیتنە بەڵام لە هەمان کاتیشدا ڕۆزمێری کارکتەری سەرەکی دەبی جا ئایا وەکو Last of Us ی دەبی یاخود وەکو God of War دەبی کە تازە باسمان کرد یان نا هەر بە هەردوو کارکتەر یاری بکەی بەڵام ڕۆزمێری یاری پێ دەکرێ و دەتوانین بڵێین کارکتەرێکی نوێی پاڵەوانی ئافرەت لە بۆ ئەو یاریش زیاد دەکرێت وەکو تازە باسم کرد دەبی ئافرەت داموشوێنەکە بی. کۆمپانیای Valve کە خاوەنی فرۆشگای Steam ینە خەریکی دروستکردنی handheld دەکەن یاخود console ێکی دەستینە کە PC وەکو PC بەکاربێتن یاخود ناتوانم بڵێن console ئەڵێ برین console console ی وەکو PC لەبەر سیستەمی Windows لەسەر دابنرێ شتێکی سەرنجڕاکێشە وەکو Nintendo Switch ی بەڵام تەواوی Windows ی لەسەر دابنێ یاخود فرۆشگای Steam ی لەسەر دابنرێ یاریەکانی PC بتوانانی کار پێ بکەی بەڵام بە گرافیکەکی بێگومان نزمتر لەبەرەوەی هێز و power ی بێگومان PC دێ power ی زۆری دێ تۆ power ە دیە سەر کێسەی من ئەوەندەیە ناکرێت و کێسەی بکەی ئەوەندە بە چی پەچی مۆبایلی کاری پێ بکەیت بەڵام لە هەمان کاتیشدا دەبینم ئەو ئەو ڕێژ دەبینم کەەوە لەو ڕێ gamer ێکی زۆر زیاتر دێتە ناو دنیای PC Valve قازانج زۆر دەکات لەبەری زۆربەی gamer انی ئێستا مۆبایلن ملیارێک زیاتر gamer ی مۆبایلمان هەیە پارەشی پارە سەرف دەکەن ناوگەی بۆیە هەموو کۆمپانیایەکان دەیانەوێ پشکەچیان لەوەی دەستکەوت پشکەچیان وەکو PUBG Mobile و Fortnite ی دەستکەوتن Valve یش دەیەوێت بێتە ناو دنیا بەڕاستی وەکو مۆبایلی چیپ مۆبایلی بەکاربین لۆ یاریەکانی PC تاقیەوە مۆبایلی بە قۆچمان هەیە ئێستا بەڕاستی دەتوانی زۆر شت بکە هە قسەکردن لەسەر بابەتی خۆش بابەتێکی خۆشم هەیە ڕە باسی کە بە باسی Last of Us ی بکەم mod ێکیان لە بۆ بەردەست خستیان لەسەر PC یە بێگومان یاخود jailbreak یان کرد mod ێکیان لە بۆ یاری Last of Us ی بەردەست خستیە لەسەر PlayStation 4 ی jailbreak کراو چیە mod ە تەواوی یاریەکە دەکاتە شوێنی بەفر واتە خاکە سەوزایەکە بەفر دادەپۆشی ناوچەی سیاتڵ بە تایبەتی سەرنجڕاکێشە یانی چۆن دەڵێ بیرۆکەیەکت پێ دەدا گەر بێت و یاریەکە لە ناو بەفر بی بەو شێوازە دەبێت ئەرسەندە پێشتر بەفرمان هەبووە ناو Last of Us ی ناڵم نەمان بووە بەڵام بەو شێوازە زۆر زۆر سەرنجڕاکێشە ئەرسەندە تۆزێک لە متعەی یاریەکە دەکوژی لەبەر شتەکان تەواوی سپیە تۆزێک لە دوور ڕاشت نابینی هەموو بە سپی داپۆشە بەڵام سەرنجڕاکێشە mod ە لەو کەسانی کە ئەگە بێت پلەی چارەکەت jailbreak کرابی دەتوانین لە بۆ خۆت لە ئینتەرنێت download ی و ئەم بۆ mod ە یاریەکە ببڕی بە تەواوەتی چونکە ئێستا هەر هەموو شوێنەکانیان چاک لەو هەفتەیەش یەکێک هەڵسایە یاری Red Dead Redemption ی دووی کردیتە VR دەتوانی بە VR یاریەکە بکەی بە first person بە VR کە سەرنج ڕاکێشە بەڵام تۆزە قورسە یاری Red Dead Redemption ی مەسەلەن بە VR بکەیت لەبەرەوەی تەواو یاریەکە بە 360 پلە نیشان نادا تەنیا ئەوەندە نیشان دە 180 پلە نیشاندا واتە تەنیا ڕاست و چەپت هەیە ئەگە بسوڕێەوە دەبی خۆشت لەگەری بسوڕێەوە یعنی تۆزە 360 پلەی تەواو نییە بەڵام لە هەمان کاتیشدا Red Dead Redemption بە VR تۆزێک ئیزعاجە مثل ئەسپی داژۆی خۆش نییە زۆر زۆر بە بڕای من لەوانەیە زۆر خۆش نەبی بەڵام لەبەر گرافیکی یاریەکەی ئەوەندە جوان ئەوەندە ناوازەیە لەوانەیە کێشەیەکت نەبی ئەگەر بێت بە VR ش بیکەیت چونکە زۆر قەشەنگ دیارە بەڕاستی ئەو VR ەش. ئەو یاریە کە من پێم تەواو نەکرێ و ڤیدیۆیشم لەسەری کرد بە ناوی ئەو خۆش ئەو یاری خۆشناوەکەی توڕە کرد کەم تاو کەس تەواو نەکردی کەسەکە سە بە پێنج دقەی لە biome ی سێم تا کۆتایی یاریەکە تەواو دەکات واتە لە سەرتا سەرتا نییە بەڵام لە biome ی سێم ڕاتەنیا بە پێنج دقەی تەواوی دەکات کە ئەمن وەک خۆم پێویستمە 20 ساعتی ئەگە بێت و تەواوی کەم لەوانەیە زیاتریش پێ بچی بە پێنج دقەی تەواوی دەکات هەموو شوێنەکان skip دەکاتم بە سەریعی بە سەریعی یانی skip یەوە نا دەڕوا بەڵام خۆی لە هیچ نادانی ناگەر هیچی بەرکەویتن و بەخینەکی مامناوەندیش هەوڵداتن دواین boss fight ی بکوژی لەبەرئەوەی جوڵەکانیان زۆر شارەزا بووە چەند جارێک یاریەکەی تەواو کردیان کەمتر لە پێنج دەقەی پێ دەچی کە جێگەی سەرنجەوە ئافەریم لەبۆی. با بێینە سەر هەواڵی فیلمەکان یەکەم trailer ی فیلمی Eternal بڵاو کرایەوە کە کۆمپانیا Marvel ە بێگومان پەیوەندی بە فیلمەکانی مارڤڵ هەیە بەڵام ئەو فیلمە تۆزێک tricky دەبی واتە سیر دەبی لەبەرەوەی باسی پێش سەردەم فیلمەکانی Avengers دەکەن و دەگاتەوە کاتی Avengers ەکانیش واتە ئەو Eternal انە تاقمەکن لە ئاسمان دێنە خوارێ دێنە سەر زەوی دێنە گوندە چیە گوندەی دەژیەنەوە وەروە چۆن دەڵێ چەک و ئەسلیحە بە مرۆڤایەتی دەدەن تەکنەلۆژیان پێدەن تاوەکو پێشکەون بەڵام ئایا ئایا ئەوانە هۆکارن بۆ ئەوی جیهان پێشکەتی یاخود نا و لە ئەنجلنا جولی تێدایە ئەو کوڕی Game of Thrones کیت هاریتنی تێدایە و King of the North یەکەچ کەشی تێدای Game of Thrones ە وەروە لە یەک لە دیمەنەکان باسی Captain America ش دەکرێت واتە پێم وایە trailer ەکە زۆر زۆر سەرنجڕاکێشە و فیلمەکە سەرنجڕاکێشە بەڵام ئایا چۆن connect ی فیلمەکانی مارڤڵی دەکەن دەبی ئەوە فیلمەکە ببینین ئینشاءاللە ئینجا بڕیاری لەسەر بدەین ئەو فیلمە لە 2022 بڵاو دەکرێتەوە واتە جارێک بەتەمامە بن. trailer ێکی فیلمەکی نوێ بڵاوکراوە بە ناوی The Tomorrow War، شەڕی بەیانی، جەنگی بەیانی، کە کریس پراتی تێدایە، ئەو کەسەی ڕۆڵی ستار لۆردی دەبیگێڕێ ناو فیلمەکانی مارڤڵ، بێگومان فیلمە پەیوەندی بە مارڤڵەوە نییە، فیلمێکی تەواو جیاوازە، بەرهەمهێنەرەکەی کۆمپانیای ئەمازۆنە، لەسەر Prime Video بڵاو دەکرێتەوە فیلمەکە، واتە لە تۆڕی Prime Video ی ئەمازۆن بڵاو دەکرێتەوە، Amazon Prime Video. trailer ەکە سەرنجڕاکێشە، باسی باسی کابرایەکی دەکا ڕۆژێک دنیا لەو گۆڕەی ڕۆژێک لەو گۆڕەی چەند خەڵکێک لە داهاتوو دێنەوە دنیای ئێستا و داوا لە خەڵکی دەکەن لەگەڵیان بێنە داهاتوو تاوەکو شەڕی alien ەکان بکەن بوونەوەری ئاسمانی بکەن تاوەکو داهاتووی مرۆڤایەتی بپارێزن واتە time travel ی تێدایە و چەک وەستی حەو شەڕ ڕۆشتانەیە کریس پرات دەبی بۆ ڕزگارکردنی مرۆڤایەتی و هاوژین و منداڵەکەی خۆی بستە داهاتوو شەڕ بکات سەرنجڕاکێش دیارە فیلمێکی تۆزە کۆمیدیش دەبیتن بەڵام زۆر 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 زەخمیش نییە لە چاو فیلمە گەورەکانی خەیاڵ زانستی بەڵام تۆزێک ئەو فیلمە هەست دەکەم بە تۆزێک بە فیلمی هەست دەکەم ئەو فیلمە تۆزێک لە بە ستایلی یاری Outriders دەچی لە ڕووی tone ی color و tone ی گرافیک و شتەکانیان ئەزە نازانم تەنیا مێشکی منەوە هایش دەکەن یان ئینگۆش وا بووە کە دەیبینن دەڵێنەوە دەرێ Outrider ە یاخود نا تێک لە comment پێم برێت trailer ی فیلمەچکە بڵاو کرا بەناوی لانسکی کە زۆر زۆر سەرنجڕاکێش دیارە ئەو فیلمە باسی پیاوەکی دەکاتن کاتی خۆی mob boss بووە یاخود boss بووە واتە مافیای نیویۆرک بووە چیڕۆکی ڕاستەقینەیە لە شاری نیویۆرک یاخود لە ئەمریکای مافیا بووە و پۆلیس و FBI و CIA هەموو لە دووی بینە بیگرن بەڵام نەیانتوانیوە کاتێک کە تەمەنی گەورە دەبیتن هەندێک نهێنی هەیە بە دوسێ کەسی دەڵێتن دەڵێ ئەو نهێنیانەتان پێ دەڵێم بیخەنە سەر کتابەکی بەڵام هیچ نهێنیەکان نەدەن خەڵکی تەنیا لەو کتابی بڵاوی کەنەوە کەم پێتان دەڵێن جا ئەو نهێنیانە زۆر شتی مێژوویی ئاشا دەکات لەسەر ناو دنیای مافیاکانی ئەمریکای بەگشتی ئەو فیلمە لەسەر ستایلی فیلمەکانی Irishman و Godfather و ئەوانەیە سەرنجڕاکێش دیارە ناوی ئەکتەرە ڕئیسەکان لەبیر نییە کەسێکی خراپن لە ئەکتەریش زۆر چاکە لە Irishman یش هەبوو لە زۆر فیلمی جیاواز هەبوو لە Goodfellas یش هەبوو ئەکتەرش چاکە هیوادارم فیلمێکی زۆر ڕاقیش دەرچێت یەکەم trailer ی فیلمی Old بڵاوکرێت تام بڵێم دووەم trailer بەڵام کە teaser بوو فیلمی Old لەلایەن ئێم نایت شامڵان دەرهێنەری فیلمەکانی Unbreakable و Split و Glass و ئەوانە دروست دەکرێتنەوە فیلمە Old فیلمێکی ترسناکی پڕنهێنی سەیر و سەمەرەیە باسی عایلەکی دەکات دەستنە سەفرەکی لە کەنار دەریایەکی نا لەناکاو شتی سەیر و سەمەرە ڕوودەدا هەم منداڵەکانیان ون دەبن بەڵام کاتە کە دەگەڕێنەوە تەمەنیان 12 ساڵ گەورەتر بووە کە تەنیا چەند چرکەشیان پێچووە زۆر زۆر سەرنجڕاکێش دیارە trailer ەکە لە description و trailer انم هەموو دانێت تکا دەکەم بڕۆن سەیری ئەو trailer انە بکەن فیلمی زۆر ڕاقی تێدایە ئەو فیلمەش لە هاوینی ئەمساڵ بڵاو دەکرێتەوە کە زۆر زۆر چاوەڕوانیم ئەکید دەچمە سینەما لە بۆ سەیرکردنی. یەکەم trailer ی فیلمی Escape Room دوو یاخود بەشی دووەمی فیلمی Escape Room بە ناوی Tournament of Champion بڵاو کرایەوە trailer ەکەی سەرنجڕاکێش دیارە بەشی یەکەمی Escape Room م نەدیتێ تاوەکو ئێستا خێزانەکەم سەیری کرد وتی فیلمێکی خۆشە وەکو فیلمەکانی Saw یە چەند کەسەکی لەناو شوێنە دادەنێن یاخود گیر دەخۆن و چەند مەتەڵک و game و شتەک هەیە دەبی عیلاجی بکەن ئەگەر نا دانە دانە دەمرن ژیان لەدەست وەکو فیلمەکانی Saw یە بەڵام تاوەکو ئێستا نەمبینیوە trailer ی بەشی دووەمیشم سەرنجڕاکێشە پێم بەڵام بێگومان لە باشترین فیلمەکان نابی بەڵام هەر خۆشە ئەو فیلمانەیە کە زۆر زۆر بیری ناکەوێت تەنیا چێژ و تامی لێ وەردەگری ئەندە فیلم هەیە نامێ بیری لێ بکەمەوە کە فیلمێکی باش یان خراپە تەنیا چێژ لێ وەگرم ئەوە یەکە لەو فیلمانە trailer ەکەی سەرنجڕاکێش دیارە بڕای من trailer ی فیلمێکی دیکە بڵاوکرا بە ناوی Werewolf. Within کە زۆر سەرنجڕاکێش دیارە باسی چەند کەسەکی دەکا لە ناو گەشت دەکەنە شوێنێکی لە ناو خانیەک دەبن werewolf ەک بە دویان دەکەوی یاخود دەیەوێت بیان کوژیت werewolf ئەو کەسانی کە دەبنە گورگ ئەو پیاوانەی یاخود ئەو ئافرەتانی دەبنە گورگ بە شەو جا فیلمەکە بزەبت لەسەرەوەی ئایا werewolf ە لە ناو خۆیتیان یەک لەوانەیە دەتە werewolf یاخود لە دەرەوە دێتن فیلمێکی تەقریبەن کۆمیدیە و لە هەمان کاتیشدا fantasy و ترسناکی توندە سەرنجڕاکێش دیار trailer ەکە زۆر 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 خۆش بوو بە بڕوای من تکا دەکەم بڕۆن سەیری بکەن خۆشەویستانم زۆر سپاس بۆ سەیرکردنی بەرنامەی سفر یەک ژیری وەکو وتم هەموو هەفتان بەرنامەی سەرنجڕاکێشتان پێشکەش بۆیە تکا دەکەم سەیری تەواوی ڤیدیۆکانم بکەن سپاس بۆ پشتگیریەکانتان خۆشەویستانم ئەو هەفتەیە ئەو هاوڕێیە بووە براوەی دە دۆلار پیرۆزبایی لێ دەکەم ئاگاداری comment ەکەی خۆت بە reply لە بۆ دەکەم وەبی وەڵام بدەیەوە بزانم چۆن بتوانم نامەت لە بۆ بنێرم و پارەکەت بگەیەنمە دەستی و ئێوەی خۆشەویست دەتوانن ببنە براوە بێگومان بە داگرتنی دوگمە like subscribe وەروە نووسینی comment دانەیەک لە ئێوەش هەڵدەبژێرم بۆ ئەوەی هەفتەی داهاتوو ببنە خاوەنی دە دۆلار ڕێز و خۆشەویستم قبوڵ بکەن چاوتان ماچ دەکەم تا ڤیدیۆیەکی دیکە خواتان لەگەڵ.